لنا حیسی روانی هلبجا بیری مالک وشک بو هاولیان دا قولتری کن بگن با آو هر نگیشتن خوان مالک دلی بیرمان قولا کرد لنا کاو کوتمنال چالک تونیل درچو دو آراسته هی تونیلک یکی کن برو هلبجا او دیکشیان برو سی صادق 150 متر بناو تونیلکا روشتو هر دروا یعنی دریشتره دلی لو زیاتر بروی اخنکی هوای تیانا مینه لهم دیشوینیش تپیوا بیرەکە دەمەتر قوڵە بەرزی تونێلەکەش مەترێک زیاترە پانیەکەشی 80 سانتی مەترە شوێنەوارناسێک بە دواداچوونی سەرەتایی کردووە دەڵێ دەستکردی مرۆڤ نییە شوێنەواریش نییە ڕێڕەوەکە زیاتر پێچێ جیۆلۆجی بێ ئەم بیرە براکەم پێشتر ئاوی تیا بوو وشکی کرد لەپڕ تر لێمان هەڵکەن هەر نەگەیشتا و لەپڕ کەوتمە ناو چاڵێک و تونل دەرچوو سەرەکی بەرەو هەڵەبجێ شەهید دەڕواو سەرەکی بەرەو سێ سایق چوومەتە ناویشی سەیرم کردووە تەقریبەن 150 مەتری ڕۆشتووم دەرەچێ هەر ئەڕوا ئیتر لەوە زیاتر ناتوانی بڕۆیتە ناوی خنکی هەوای تیا نامێنی پانیەکەی تەقریبەن پانیەکەی 80 سانتی نە بەرزیەکەشی مەتر زیاترە بێت تەقریبەن لە هەنوو شوێنە مەتر زیاترە و لە هەنوو شوێنە مەتر ئاوا تەپیوە لە سەقفەکەیوە کەوتووەدە خوارە پڕ بۆتەوە بەس دیارە گەورە بۆ تونێلە گەورە بۆ دیارە بە پێیەوە خۆڵەکەی تەپیوە تۆ ناوی پڕ بۆتەوە نازان تونەی لە ڕاڕەوی ئاوە کەس نازانێت چی هیچ جێدەسێکی مرۆڤی پێوە نیە تونێلە و وەساگە خۆی ئەلالە دەمەتر چوومەدە خوار و دوای دەمەتر ئەو ڕاڕەوە دروست بووە ڕوویەکی لە ڕۆژهەڵات و ڕوویەکی لە ڕۆژاوایە ئەوەی لە ڕۆژهەڵاتە بڵێن ڕووی لە هەڵەبجەیە ئەوەی بە هەندێ خۆڵ و ئەوانم لێ داواکردمێنە سەر و دراسم کرد هیچ خۆڵەکە هیچ جێدەسێکی مرۆڤی پێوە نیە و شوێنەواری نییە بەڕاستی و زایدەن کۆمەڵێ بۆنە ڤیدۆی کرد بۆمان ڤیدۆکان هێناسەر و بە وردی سێرم کردمن دیسان هەر جێدەسی مرۆڤی پێوە نیە چکە شتێکی پێوە نیە بۆنە بڵێ هەڵبەسرا بێ ئەمە وکو بیر وایە وەکو نمونەی بۆنە نمونەمان ئەمە لە هەڵەبجە دۆزیمانە تۆ یا من ئەشکەوتەکان دەستکاری کراون جێدەسی مرۆڤی پێوە جێگەی ئەو ئامێرە ئەو پاچ و قڵنگ و زەنگەی کە پیاڵ کۆڕراوە دیارە ئەمە دیسان ئەوەشی پێوە نییە ئەوەی من ئەیبینم بەڕاستی تەنها دیاردێکی جیۆلۆجیە وتر ئەوە تەعاان ئێمە زانی دیارە جیۆلۆجیەکان تەمەنیا ملیۆنان ساڵ زیاترە و ئەکرێ کەسی کەسانی پسپۆر لەباری جیۆلۆجیە جیۆلۆجیستەکان بێن دیراسیکەن بزان ئەمە بۆچی وایە